لە سەکۆی گەنجانەوە سڵاوتان لێبێت من دڵناز عەزیز دەرچووی بەشی بزنس ئەمڕۆ لە سەکۆی گەنجان باس لە پرسێکی گرینگ دەکەین ئەویش پەروەردەکردنی منداڵ کە ئایا چ کاریگەریەکی هەیە لەسەر کۆمەڵگا و خێزان ئێستاش چەند هاوڕێیەک دەناسین کە ئەمڕۆ لەگەڵمانە وەرن لەگەڵم با بیانناسین. سڵاوتان لێبێ لە بەرنامەی سەکۆی گەنجان من ئەحمەد خدر ناوندەی نووسەر و وەرگێڕ ئەمڕۆ لەگەڵ هاوڕێیانمان لەسەر بابەتێک گفتوگۆ دەکەین کە پەروەردەیە وەک خۆتان ئەزانن منداڵ ئاوێنەی ماڵە ئەو هەڵسوکەوت و ئەو قسانە دووبارە ئەکاتەوە کە لە ئەندامانی خێزان و لە دایک و باوکیەوە فێری ئەبێت. سڵاوتان لێبێت ئەزیزان من لە سەکۆی گەنجانەوە لەگەڵتانم من سێبەر فارسم نووسەر و مامۆستا لە بەشی زمانی کوردی ئەمڕۆ لەگەل چەند هاوڕێیەک بەیەکەوە گفتوگۆ دەکەین لەسەر ڕۆڵی پەروەردە لەسەر دروستکردنی کەسایەتی منداڵ من وەکو تاکێک بە تەواوی باوڕم وایە هەر کاتێک دایک و باوک بەو ئەرکە پیرۆزەی سەرشانی خۆیان زانی دەتوانێت منداڵێکی تەندروست و پڕ وزە و ئامانجدار بە کۆمەڵگا ببەخشێت. سڵاوتان لێبێت ئەمڕۆ لە سەکۆی گەنجانەوە لەگەڵتانم من میهریاد ڕزگار گەڵاڵیم و ددانسازم ئەمڕۆ لەگەڵ کۆمەڵێک گەنجی ئەقڵ ڕۆشن لەسەر بابەتێکی سەرەتایی و گرنگ قسە دەکەین کە ئەویش پەروەردەی منداڵە پێویستە هەموومان ئەوە بزانین کە ترس منداڵەکان لەناو دەبات، تێکیان دەشکێنێت و سۆز و هێز داهاتوویان نیشان دەدا و دروستیان دەکات. دووبارە بەخێر بێنەوە چۆنن لەگەڵ ئەو گەرمایە چۆنن هەموو شتێک باشە کۆنسێپتی ئەو جارێ بەرنامەکەمان لەسەر پەروەردەی منداڵە یەکەم پرسیارم کە لە کاک ئەحمەدی بیکەم کاک ئەحمەد پەروەردە لە چ کاتێکەوە دەست پێ دەکات؟ بەڕای من پەروەردە کاتێک دەست پێ دەکات کە ئەچوو پێش ئەنجامدانی پرۆسەی هاوسەرگیری چونکە چوو دەبی بیر لەوەی کێ کە کەسێک هەڵەبژێری ئایا ئەو کچێک کە هەڵەبژێری گونجاوە لەوەی ببیتە دایکێکی باش و پەروەردەشی تەندروست بۆ منداڵەکە یان ئەو کوڕەی هەڵەبژێری کە ئەیکەیتە باوکی منداڵەکەی خۆت ئەتوانی پەروەردەی تەندروستی ئەو منداڵە بکە وەک خۆتان ئەزانن کە پەروەردەی منداڵ ڕەنگدانەوەی خۆتە مەسن کە کۆمەڵە هەڵسوکەوتێک یان کۆمەڵە قسە کە لە ماڵەیەکە ئەندامانی خێزانەکەن ڕاستەوخۆ ڕەنگدانەوەی لە منداڵەکەی دەرەکەوێت چونکە منداڵ لە تەمەنێکی کەم زیاتر چاولێکەرە نەک گوێگیر لێ بە وریایەوە دەبی مامەڵە لەگەڵ منداڵەکە بکەین و بتوانین بە شێوازێکی جوان و تەندروست پەروەردەیان بکەین. لەسەر قسەی تو کاک ئەحمەد عەفو ببورە لەسەر قسەی تو من هەمیشە دەڵێم ئینسان کاتێک کە دەڕواتە ناو پرۆسەی هاوسەرگیری پێویستە هەڵبژاردنێکی دروست بک بۆ ئەوەی بتوانێت منداڵێکی تەندروست و منداڵێکی باش بە کۆمەڵگا ببەخشێت بەڕاستی چونکە دایک یاخود باوک ڕۆڵێکی تەواو کاریگەری هەیە لەسەر دروستکردنی کەسایەتییەکی باش بۆ منداڵەکەی. جا هەر لە خۆشمانەوە گەر سەیری بکەین لە جوانترین شتی شتەکانەوە باشە لە سەرەتایی ترین شتەکانەوە کە گرنگترین بابەت پەروەردەی منداڵە باشە هەموومان دەبی هەوڵ بدەین لە بۆ ئەوەی باشترین پەروەردە بخوڵقێنین و دروستی بکەین لە بۆ داهاتوومان لە بۆ ئەوەی کە گرنگترین شت دابنێین بۆ ئەوەی منداڵەکانمان بە باشترین شێوە ببنە نەوەیەکی جوانی ئەم وڵاتە و ئەم نەتەوەی خۆمان کە شانازیان پێوە بکەین هەر لە بیرکردنەوەکانی خۆمان دەتوانین سەرچاوەی کۆمەڵێک شت دروست بکەین. بە شێوەیەکی گشتی پەروەردەی منداڵ هۆکارێکی گرینگە هەرێک لە ماڵی خۆمانەوە دەست پێ بکەین بۆ کۆمەڵگایەکی باشتر، بۆ وڵاتێکی باشتر، بۆ ژیانێکی باشتر. نموونە زۆرن لەسەر ئەو بارانە وەک وڵاتی سین هەریەک لە ئەوان کە منداڵەکانیان بە چ شێوەکەن، بە چ شێوەیەک پەروەردەی دەکەن، ئایا بە چ نەوعە حەتا تەنانەت ئەتەکێتی خواردن، قسەکردن لەگەڵ دەوروبەر تەئسیرێکی زۆر زۆری هەیە کە منداڵەکە ئایا پەروەردەکەی چۆن دەبێت. هەموو ئەو بابەتانە بابەتی زۆر زۆر گرنگن کە لەسەر. دەستەکانت خۆش بێت. جا بڵێم لە هەر کۆمەڵگایەکی سەرکەوتوو لە هەر نەتەوەیەکی سەرکەوتوو بە جوانی و ڕەوشت دیاری دەکرێتن باشە بۆ نمونە وڵاتێک سەرکەوتوو لەبەرەوەی نەوەکانی سەرکەوتوونە باشە دەگەڕێتەوە سەرچی دەگەڕێتەوە سەر پەروەردەی منداڵ جوانترین پەروەردەش کە فێری منداڵی بکەی لە سەرەتاوە ڕێزگرتنە هەست و سۆزە باشە بایەخی دان بەو شتانەی کە دەیەوێتن وەکو زانایانیش کۆکن لەسەری کە دەڵێن هەموو منداڵێک لە تەمەنی سێ ساڵیەوە هەست بە بونیەتی خۆی دەکات کە لەلای کۆمەڵگەی ئێمە دەڵێن نا بە پێچەوانە دەڵێن سێ ساڵە هیچ نازانی بە عەکسەوە هێشتا منداڵە هێشتا منداڵە هیچ نازانی نا بەڵام بە عەکسەوە لە تەمەنی سێ ساڵیەوە ئەتوو پێویستە گرنگیدانی زۆری پێ بدەیت خۆی تەمەنیش چەند پرۆسەیەکی پێکبەستراوە وەکو زنجیرەیەک باشە لە ڕووی پەروەردەیەوە کە باسی بکەین زنجیرەیەکی پێکەوە بەستراوە پچڕ پچڕ نییە ئەوە نییە بڵێی وەڵی تەمەنێک شتێکە و تەمەنێکی تر شتێکە تۆ ئەگەر بڕیارت دا. جوانترین پەروەردە لە سەرەتای مندا لە سەرەتای تەمەنی منداڵەکە تۆ بکەیت دڵنیابە هەڵکەوتوو وەکو دەڵێ هەڵکەوتوو باشترینی دوای خۆشی دەبیتن لە بۆ تەمەنی داهاتووی لە بۆ گەورە لە بۆ گەورەبوونی لە بۆ هەرزەکاری لە بۆ تەمەنی پەرەسەندن و گەشەکردنی لە بۆ ژیانەکی کە وەکو خۆمان هەمووان دەیزانین پڕە لە تەنگەسەری و چەندین کێشە باشە جا دەمەوێتم پرسیاری ئەوە بکەم بەڕاستی لە ڕووی خۆتانەوە ئێوە هەست و سۆز بە منداڵ بدرێ لە چ سنوورێکدا بێ باشە؟ من هەمیشە قسەیەکم هەیە دەڵێم هەموو شتێک بە سنوور بە کۆنتترۆلی منداڵەکەت بکەی واتە نابێ هەرچیەکی کە ویستی پێی بدەیت بۆ نمونە هەرچیەک کە حەزی لێبوو یان هەرچیەک کە ویستی بەو منداڵە نەدرێت دەبێت کۆنتترۆلی بکەیت ڕاستە تۆ دایکی ڕاستە تۆ باوکی جیاوازی حەز و پێویستی بکرێت لە نێوان منداڵەکەدا بۆ نمونە نەک لەبەر خاتری ئەوەی کە منداڵەکە تەنها حەزی لێیە تۆ دایکایەتی خۆتی نیشان بدەی بڵێ وەڵا منداڵەکەم زۆری حەز لێ پێویستە و شتەی لە بۆ بکەم نە تۆ دەبی سەیری ئەوە بکەی کە ئاخۆ منداڵەکەی تۆ چی پێویستە نەک حەزی لە چییە بۆ نمونە سەیرکە منداڵێک ببە بۆ مارکێتێک باشە بی بە مارکێتێک بڵێ هەرچێک کە دەتەوێتن هەڵیگرە لەو مارکێتە هەرچیەک کە حەزت لێیە ئەو منداڵە چ دەکات ڕاستەوخۆ سەبەتەکە هەڵدەگری و هەرچیەک بەرچاوی بکەوی دەیکڕی بەڵام لە هەمان کاتدا وەرە بڕۆ بۆ منداڵە بڵێ بڵێ بۆت هەیە تەنها دوو شت لەو مارکێتە هەڵگری ئەو منداڵە چ دەکات ئەسڵەن کاتی زیاتریشی پێویستە هەتاوەکو بیر بکاتەوە بزانێت چی پێویستە چی دەوێت کام شتیان سەیر دەکات کام شتیانی زۆر زۆر پێویستە ئەویان هەڵدەگرێت نەک ئەو شتەی کە زۆر زۆری حەز لێیە بەڵکو لە ئێستادا چی پێویستە ئەویان هەڵدەگرێت گرینگە بەڕاستی دایک و باوک جیاوازیەکی گەورە دروست بکات لە نێوان ئەوەی کە منداڵ حەزی بەچیە و چی پێویستە لە بۆ منداڵەکە چونکە هەرچێک کە ویستی و حەزی لێ بوو کاتێک کە تۆ بە منداڵەکەت بەخشی ئەو منداڵە داوای شتی زیاترت لێ دەکات چونکە کاتێک کە منداڵەکە بینی تۆی دایک یاخود تۆی باوک هەرچێک کە پێویستی پێ بوو حەزی لێ بوو بە منداڵەکەت بەخشی ئەو منداڵە وای لێ دێ ئەگەر ویستی داواکردنی هەیە هەر دەیەوێت شتی داوا داواکاریەکانی گەورەتر دەبی داواکاریەکانی زۆرتر دەبی بەڕاستی بەڵام گرینگە تۆ بزانی کە چی چی دەوێت چی لە بۆ دەکەی ڕای من بەر لەوەی هەست و سۆز بدەی منداڵت پێویستە یاسای لۆ دابنێت چونکە بنەمای هەر پەروەردەیش تەندروست بریتیە لە یاسادانان چ دەبی کۆمەڵە یاسایەک و کۆمەڵە بنەمایەک فێری منداڵی خۆت بکەیت بۆ نمونە ڕێزگرتن لە کۆمەڵگات لە دابونەریتت لە کلتورت لەو شوێنەی کە تێیا ژی لە کەسانی دەوروبەرت ناکرێت دایک و باوک بەو شێوە فکر بکەنەوە کە بۆ نمونە منداڵ لە ڕووی مادیەوە هەموو شتێکی لەبەر دەست بوو ئەو منداڵە شتاو تەندروست و باشە لەبەرەی کە ئەتوو بە شێوەکی جوانیش منداڵت پەروەردە ئەکەی دەبی بیر لەوەی بکەیەوە کە کاریگەری لەسەر کۆمەڵگا و لەسەر ئەو کەسانە دروست دەکات کە هەڵسوکەوتیان جگە لەوەش نمونە ئەچوو کە قسە لۆ منداڵ دەکەی و پەروەردەیەکی هەوڵدە مەسەلەن لۆژیکی بی و لەگەڵ کۆمەلگات بگونجێ ناکرێ مەسەلەن ئەم کۆمەڵە قسە فێری منداڵی خۆم بکەم و کۆمەڵە هەڵسوکەوتە فێری منداڵی خۆم بکەم بەس بچتە کۆمەڵگا و کەسانی دەوروبەری بینیت بەو شێوەی قسەی من نییە و لەگەڵ قسەکانی من یەک نەگریتەوە لەبەر ئەو کاتی منداڵەکە سەر لێ شێواو دەرەچی کە ئەبینی قسە و پەروەردەی من بە شێوازێکی دروستە بەس کە ئەڕوات لە ژینگەکی ناتەندروستە پەروەردەی خەڵک خەڵکێ بینی کە بەو شێوە نییە کە ئەمن باسم کردە بێگومان منداڵەکەش سەر لێ شێواو دەرەچی جا لێ جگە لەوەی مەسەلەن کە هەست و سۆز گرینگە یاسادانانیش گرینگە و بەپێی ئەو شوێنێک کە ئەتوو ژیانی تێداکەی چونکە ئەمە هەر ئێستا ئێستا هەر کەسە و لە کۆمەڵگایەکی جیاواز ژیانێکین و ئەو شوێنێک کە تێداینە یاسای جیاوازی هەیە ڕاستە. بۆیە دەبی منداڵەکانمان لەسەر ئەو شوێنە پەروەردەکەین بەپێی ئەو یاسایانە پەروەردەکەین کە ژیان تێدا من هەمیشە قسەیەکم هەیە عەفو هەمیشە قسەیەکم هەیە دەڵێم منداڵ مێشکی منداڵ پەڕەیەکی سپیە هیچی تێدا نەنووسرایە پەندێکی پێش دەتوانی بە ئارەزووی خۆت هەرچیەک کە بتەوێ لە مێشکی ئەو منداڵەدا بینووسی و دروستی لەسەر ئەو بکەی. خاڵەی باست کرد بیرمە بەڵێ. کە منداڵ بووم گەیشتمە تەمەنێکی سەرەتایی واتە هەن لە قۆناغەکانی سەرەتایی حەزم لە چەند شتێک بوو دەمگوتە دایکم دایە ئەوم حەز لێیە دەگوت زۆر باشە ئەوە دەخیلەکەتە لە ڕۆژانەی خۆت پارەیەک هەڵگرە تاوەکو بتوانی پێی بکڕی تا ئێستا ئەو تەئسیرە لەسەر مێشکی من مایە حەزم لە شتێک بی ناچم هەڕەمەکی پێدا بدەم و بیکڕم بەڵێ. ئەو لۆژیکەی کە باسی دەکەن کە ئەو ڕاهێنانەی باسی دەکرێت تا ئێستا ئەو تەئسیرە لەسەر من مایە حەزم لە شتێک بوو سەبر سەبرە پارەی خۆمی لەسەر دادەنێم خڕی دەکەم و دەیکڕم وا زیاتر قەدریش دەزانی و دەشزانی بە چ نەوعێک بەدەست دێت منداڵەکە و هەتاوەکو مایە. زیاتر بیر لەوە دەکاتەوە ئەو شتەی بەدەستی دێت چۆن بەدەستی دێ و چۆن بە لەگەڵی ماندیبوونی خۆی. بالضبط. جا هەموو ئەو شتانە هەموو ئەو شتانە دەکەونەوە سەر دەروونی منداڵ بێگومان. وەکو باسم کرد کە زانایان و دەروونناسان دەڵێن منداڵ لە سێ ساڵیەوە تەمەنی ئەو تەمەنەیە کە خۆی بنیات دەنێ لێرە چۆن تەم چۆن خۆی بنیات دەنێ باشە با پرسیار لەوە بکەین چۆن خۆی بنیات دەنێ دەروونی باشترین شت لە بۆ ئەوەی بتانی منداڵەکی تەواو پێگەیشتوو پەروەردە بکەی ئەوەیە بتانی لە دەروونی ئەو منداڵەی تێبگەی بەداخەوە کە لە کۆمەڵگەی ئێمە هەموو ئەو شتانەی کە بەسەر تاکی کۆمەڵگەدا دێ کە دەبینین کەسێکە کەسێکی سەرکەوتوو نیە یان کەسایەتیی لاوازی هەیە لەسەر دەروونی کاریگەرە دەروونەکەشی لەو کاتێک کە منداڵ بووە بە باشی مامەڵی لەگەڵ نەکرایە زۆر بە خراپی مامەڵی لەگەڵ کرایە یان لەسەر دەروونیش بێمەوە هەمان شت خەیاڵ منداڵ جوانترین شتی منداڵ کە بە منداڵ پێوە دەناسرێت خەیاڵە لە کۆمەڵگەی مە کار لەسەوەی دەکەن خەیاڵی منداڵەکان تێک بدرێ بەداخەوە کە ئەوە ناسۆر و خراپترین شتە لە بەرامبەرەوەی کە ناتوانین داهاتوویەکی گەش ببینین لە بۆنەوەکان. لەسەر قسەکەی تو کاک مهریاد سەیرکە من زۆر جار دەڵێم دایک و باوک پێویستە تازەش باسم کرد گوتم مێشکی ئەو منداڵە پەڕێکی سپیە هەرچیەک بتەوێت دەتوانی تێیدا بنووسی بەڵام سەیرکە کاتەک دەتوانی بە ئارەزووی خۆت حەزی منداڵەکە دیاری بکەی فکرەی بخەیە مێشکی مەسەلەن بۆ ئەو شتە هەوڵ بدە شتی پێ بدەیە بەردەستی فکرەی بدەیە بەردەستی تاوەکو لە بۆی هەوڵ بدا بەڵام کاتەک تۆ هیچ حەزەکت یاخود هیچ شتەکت نەخستە بەردەستی منداڵەکەت و وات لێ نەکرد کە حەزی بستە هیچ یەکەک لەو شتانە و کاتەک کە خۆی گەورە بوو خولیایەکی لە بۆ دروست بوو ئەرکی سەرشانتە ئەو کاتە پشتگیری خولیاکەی بکەی هانی بدەی وای لێ بکەی مەسەلەن بە دوای حەزەکەی خۆیدا بڕوا تۆ ئەگەر بتەوێتن منداڵێکی تەندروست و ئەو شێوەیە دەرچی کە خۆت دەتەوێت پێویستە لە سەرەتای سەرەتاوە خولیای جیاواز بخەیە مێشکی منداڵەکەتەوە بەڵام کە هیچت لە بۆی نەکرد پێویستە پشتگیری بکەی. دەروونناسێکی ئەمریکی هەیە بە ناوی فرێدریک سکینەر بیردۆزێکی زۆر جوانی هەیە کە دەڵێ منداڵ هەوڵ و هەڵەی هەیە. منداڵ کاتێک خەیاڵ دەکا دەیەوێ شتێک بکا هەوڵی لە بۆ دەدا و لەو شتەی دەیکا نازانێت باشە خراپە هەڵە دەکا لەو هەڵەیە فێر دەبی بەڵام ئایا تۆ وەکو دایک وەکو باوک ڕێگری چی لێ دەکەی هەوڵی چی لە بۆ دەدەی ئایا ئەو هەوڵ و هەڵەی ئەو منداڵە دەیدا ئەتو هۆکارەکی لە بۆی باشتر بی یان لە بۆی ئەو منداڵە خراپتر بی هەر نمونەی خۆمان منداڵێک لێ شتێک پێ نەکەی خەتەرە دەیترسێنن باسیش لەوەش بکەم بەڕاستی هەر لە خودی قسەکانەوە ترس یعنی دێوەزمەی منداڵ خراپترین شت یانی بە هەر چۆنێک وەسفی بکەم لە ڕووی خراپیەوە وەسف ناکرێت ترسە منداڵ کە ترسە دایێ تەواو چاوەڕێی مەبە کەسێکی باشی لێ دەرچی چاوەڕێی مەبە کەسێکی گەورەی لێ دەرچی هەر کەسێکی وای لێ دەرچی شەرمن بێ توانای نەبێ ئەگەر تەمەشای خۆمان بکەین وەکو دەڵێتن دەبی پێشەوەی نمونە لەسەر دەوروبەر بینەوە لەسەر خۆمان بێنینەوە باشە لە ڕووی منداڵیەوە لە ڕووی هەم لە کۆمەڵگا باس دەکەم لە ڕووی منداڵی کۆمەڵگاوە هەر ئەو شتانی کە دەیبینین بەچیدا تێپەڕیوین یان خەڵک بەچدا تێپەڕ دەبینی هەمووی بابەتەکە ترسە لۆ ئەو کوڕ ئەو های لێهاتێ لۆ لە بەوەی کەسایەتێکی باشی نییە تۆزێک لێ بکۆڵێ دەزانی ئەوە ترسی درایتە ترسەکە وەی لێ کردێ گەورە بی بەرە بەرە هەندێک شت بچتە ناو هەندێک شت کە تاقی بکاتەوە بەدەستە خۆی نییە مەکە غەڵەت پێت دەکا ناکرێ ئا. غەڵەتی ئەنجا ڕاوەستە عەکسەکەی وەردەگری عەکسەکەی وەردەگری لۆ نەبی شتێکی باش بکە ترسی هەیە خراپەکەی دەکات بالضبط. کە ئەوە جا لێرە خراپترین قسەش شتە لە ڕووی پێ زۆر جار دەروونیەوە. مەسەلەن داک و باوک کە ئەیەوێ منداڵی خۆی بخەوینی هەر بە حساب ئەیەوێ خەوەکی تەندروستی لۆ دابین کا و لەشەکی ساغ و تەندروستی هەبی بەس نمونە لە کاتی نواندنی ئەو منداڵەی پێڵێ ها مەسەن بنو ئەگەر ناوە تخوا گەنا دێوەکە دێ، ترسێک لە دێوەکە دێ. یانی لە مێشکی ئەو منداڵەی دروست دەکات جا منداڵ کە مەسەلەن شتێک لە یا ئەی مێشکی مەسەلەی بۆ دەرزی نەستی لە بۆ منداڵ کلتور جا خۆی ئێستا مەسەلەن ئەوانەش زۆر منداڵن هەیە لە دکتۆریە ترسی بەبێ ئەوەی بزانین لەبەر چ بالضبط. هۆکارێک لەوە ڕاستە لە ڕاستە. دکتۆری وا ترسی هەیە یان گەورەش لە بووە لە ئاژەڵ دکتۆری دەترسی دەترسێتن تیری منداڵیە بەڵێ خۆی ئەو شتانەش هەمووی ئەگە بڵێن لە ڕووی مەقامی ئەو مەجلیسە درۆیە کە دەڵێ دێو ها نازانم شەبەحەکە دێ ئەو دێوەکە دێ. جنەکە دێ دێوەکە دێ خۆی درۆیە نایە کە دەڵێ دەرزی لێ دەدەم ئێ تو لێی نادەی دەرزیەکە لۆ درۆی لەگەڵ دەکەی ئەمن نمونەیەک لەسەر خۆم بینمەوە دەمەوێتم هەر لەگەڵ ئەو شتانە باز لە هەست و سۆز بکەم باز لە سۆز بکەم لەگەڵ هەست من لێرە سوپاسی دایک و باوکم دەکەم کە بە شێوەیەکە منیان هیناوە توانیویان جوانترین شتم پێشکەش بکەن سوپاسیان دەکەم و ناتوانم وەسفی وان بکەم دایکم هەموو کات دایکم و باوکم هەردووکیان سۆز و هێزیان پێداوم لە منداڵیەوە هەمە بەڵام دایکم لایەنی سۆزی زیاتر بووە باوکیشم لایەنی هێز هێز چۆن؟ وەکو ئەوەی کە فێرە ژیانت دەکات دایک لەبەر فێرە هەست و شتی جوانت دەکات کۆمەڵک بابەتی نەستەقێ دایک فێرە دەکات ئێستا من قەت دایکم بەمنی نەگوتی ئەگەر نەنووی دێوەکە باشە قەت ئای نەگەتەوە بەعکسەوە هاتی حکاتی لە بۆم فینتەوە بە حکات دەمی نواندیە ڕاستە باشە باوکم قەت قەت بەمنی نەگوتە گەر ئەو شتێک بکەی ئەوها ناکەی نازانم ئەوەی بکە ئەو جەوە لە بۆ دەکەم نە حەقیقەتە چی نایتە پێشم بە خۆم دیاری بکەم. باشە کاک میرهات مێهریار. مێهریار. ناوەکە زۆر جیاوازە. سەلامەت بن بەڵێ ئیتر. پرسیارەکەی من لەوەیە کە زۆر ئاماژەت بە دایک و باوک کرد. بەڵێ. ئایا دایک و باوک یاخود سۆشیال میدیا یاخود کۆڵان تەئسیری لەسەر منداڵەکەیە زیاتر کاریگەری کامیان لەسەر منداڵەکەیە؟ خودی هەرسێکیان کاریگەریان هەیە بەڵام ئایا منداڵێک بستە کۆڵان منداڵێکی بەڕێز و بەڕەوشت بیت کاریگەری دەرەکی لەسەر نەبێت باشە منداڵێک سۆشیال میدیا بەکاربێنێ بەس بە چ شێوازێک بەکاری بە شێوازێک بەکار و لە چ تەمەنێکیش بەکاری باشە لە ئێستا هەردووشت پێ دەڵێم باشە لە تەمەن تەمەنەکە دیاری کراوە کە پێویستە لەو کاتەی منداڵ تێدەگا لە شتە ڕاست و دروستەکان لەو کاتە بەکاربێنێ لەک لە تەمەنەک بڵێن ڕێک بیدەیە دەستی وەکو با باسمان دەکرد ها منداڵەکە ژیر بکەیەوە ئەوەش درۆیە ئەوجا من لەو قسەی لەگەڵت نیمە کە باشە شوێنێک یان پلاتفۆرمەک یان هەر شتێک بکێ پێوەر لۆ پەروەردەی منداڵی باشە بۆ زۆر منداڵ هەیە کە لە ناوەندەکانی خوێندنی فێرە شتی خراپ بووە زۆر منداڵیش هەیە ئێستا من یەک بەخۆم لەبەرەوەی مەسەن لە کۆمەڵگایەکی حەشایەرم ئەوەندەی لە کۆڵین فێر بوومە ڕەنگە لە مەکتەبی ئەوەندە فێر نەبوو وایە توند دەکا منداڵی سەر توند دەکا ئەگەر پەروەردە و سەر داک و باوەکەی کە بە چ شێوازێک منداڵەکەی پەروەردەکەن و کاریگەریان هەیە بەڕاستی هەرسێ لایەنەکە هەم منداڵی کۆڵان هەم دایک و باوکەکە هەمیش ئەوە تا ئایپات و موبایل بیان دێ دەستێ هەمویان کاریگەری هەیە بەڵام تازە باسم کرد دەبێت بە سنوور بۆ نمونە ناکرێت و لەبەر خاترەوەی کە منداڵەکە بەس دەنگی لێوەنەیەت و بڕۆی ئایپاتەکە بدێ دەستی بڵێ ها بۆ خۆت بەکاری بێنە ئەسڵەن من تەجروبەم لەسەر هەیە کاتێک تۆ ئایپاتەکە دەدێ دەستی منداڵەکە باوەڕم پێ بکە و ئەو منداڵە دەنگی لێوە نایە تەنانەت برسی بی و تێنیشی بی قسە ناکا تۆ دەبێ بەلای دا جارەوەی بچی لەسەریشی خەوی لێ دەکەوێت. بەڵێ بەڵێ هەر بەلای دا ناچی باشە بەڵام تۆ دەبێت سنوور لە بۆ منداڵەکە دابنێی چ متابعەکردن زۆر کاتێک مهمە بەکار سێبەر بینی خان. بەڵێ متابعەکردنی بەڵێ دایک و باوک لەسەر منداڵ کە ئایا پێویستە دەچێتە کۆڵان لەگەڵ کێ یاری دەکات بەڵێ کە سۆشیال میدیا بەکاردێنێت چ بەکاردێنێت بەڵێ تەماشای چ دەکا تەماشای چ دەکا ڕۆژانە متابعەی چ شتێک دەکا بەس بەداخەوە دایک و باوکانی ئێستا ئەو متابعەیان لێرە زۆر زۆر لێرە شوێنگرەوەش هەیە عەفو شوێنگرەوەش هەیە دەتوانی مەسەلەن لە شوێنی ئەوەی کە ئایپاتی بدێ دەستی تۆ بڵێی یاری مەسەلەن هزری بدێ. کۆمەڵێک یاری یاری هەیە کە مێشکی منداڵەکە بە قوت دەکا وای لێ دەکا مەسەلەن هانی دەدا تۆی دایک مەسەلەن چی تێدایە گەر کاتژمێرێک لەگەڵ منداڵەکەت خەریک بی ئەو یاریانەی لەگەڵ تاقی بکەیەوە سەیرکە هەندێک جار ئەسڵان پێویستە خۆت بە دۆڕان بدەی بڵێ ئافەریم منداڵەکە با بیباتەوە قەیچێکە هەست بەهێز بڵێ بکە. هەست بەهێز بکە بڵێ دەست خۆش بی وەڵا تۆ برد تۆ ئەوجارە دەم دەبی ئەمن بیبەمەوە ها. گرتنی دایک و باوک لە منداڵیش زۆر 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 گرینگە من گرینگە. تا ئەو تەمەنەی ئێستا ڕۆژانە کە لە دەوام دێمەوە ماڵێ لە بەرامبەر دایکم دادەنیشم بە خۆم و بە ئەشیاوە دایە ئەوڕۆ ئەوەم کرد ئەوهام کرد ئەها دادەنیشی پێکردن جگە لە ڕاوێژکردن وەکو دوو برادەر ئەها دەردە ڕاستە. دڵی باس دەکەی وات لێ دێ متمانە لە نێوان دایک و منداڵ. بزەبت ئەوجا کچ لەگەڵ دایک کوڕ لەگەڵ باوک زۆر زۆر گرینگە زۆر گرینگە دایک و گوێگرتن منداڵ یاخود باوک و متابعەکردن منداڵ زۆر زۆر بەیەکەوە هەبێت هاوڕێ جا بن لە ڕاستە بەردەوامی قسەکانی دڵناز خان کە پرسیارەکەی کرد جوابیم نەداوە ببورن کە باسی ئەوەم کرد ئا پەرو کامیان کاریگەرە سۆشیال میدیا کۆڵان یاخود دایک و باوک گوتم بەڵێ گوتم کاتێک منداڵێک دەستە کۆڵان بە شێوەکی زۆر زۆر بەڕێزەوە تەعامول دەکا و کاریگەری دەرەوەی لەسەر دروست نابی منداڵێک سۆشیال میدیا بەکاردانی کاریگەری خراپی لەسەر نابی هەردووکی دەگەڕێتەوە سەر دایک و باوک سەر دایک و باوک کەواتە لێرانە هیچ شتێک وەکو دایک و باوک کاریگەری نییە لەسەر وەکو منداڵەکە ڕاوێژی و هاندانیش کە باسمان بەڵێ. کرد کە دڵناسان وتی دەچمەوە ڕاوێژ بە دایکم دەکەم و ئەو شتانە ئەوە گرنگترین شتە گرنگترین شتە کە دایک و باوک لەگەڵ منداڵەکانیان هاوڕێ بن لەبەر چی لەبەرەوەی کە دەگەنە تەمەنێکی گەورە ترسیان لێ نەبێ ترسیان لێ نابێت ئێستا بۆ نمونە شتێکی زۆر گرنگ بەڵێ کاتی جەنابشتان لەهانێ تۆزە درێژی بکەمەوە بابەتی سۆزداری باشە بە تایبەتی کچ بۆ نمونە من هەموو کات گوتومە یەکەم پاڵەوانی کچ باوکێتی ڕاستە باشە بۆ نمونە گەر لە ماڵەوە ئەو کچە گرنگی پێ بدرێ پاڵپشتی بکرێ هیچ مەجبور نییە بچی لەگەڵ کەسێک نا لە بۆ دەوروبەر نابا باشە لەگەڵ کەسێک دەردە دڵ بکە یان شتێک لەبەرەوەی ئەو لە ناخ خۆی دەڵێ من بێ منەتم لەوەی کە کەسێک بێتم سۆزی تەواوەتی آه، وەرگرتیە محبەتی تەواوی سۆز و پێدرا هەمووی ناگە ناڵێم هەمووی دەگەڕێتەوە سەر سۆز و هێز و دەرونی منداڵەکە جا کۆمەڵێک شتی جوان لە خۆ دەگرێت وەکو باسمان کرد کە بەڵێ. لە هەمووی گرنگتر گوێگرتن و هاوڕێیەتی و هاندانە زۆر جار هەیە دەڵێ منداڵ گوێ لە دایک و باوک ناگرێ بەڵکو سەیری ڕەفتارەکانی دەکا چ دەکا ئەمە کاتێک دایک و باوک هەرچیەک دەکا منداڵ لاسایی دەکاتەوە لاسایی خاستن لە تەمەنێکدا منداڵ تەنها لاسایی دەکاتەوە بەڵکو گوێی لەوە نییە کە تو چ دەڵێی و چ دەکەی. شتێک زۆر زۆر پێویستە لەگەڵ منداڵ بکرێ ئەویش ڕێزگرتنە لە بیروڕای منداڵ بۆ نمونە منداڵەکەم حەزی لێیە ببێتە فڕۆکەوان نەچم پێی بڵێم دانیشە ئەمە وڵاتمان و هاوکو دەبێ فڕۆکەوان. ڕێزگرتن لە بیر و ڕای منداڵ زۆر گرنگە لەبەرئەوەی چونکە ڕێز لە بیر و باوەڕی منداڵ پێبگری دەبی ئەوە بینە بەرچاوت کە سبەینێ ئەو منداڵە پێ ئەگات و داهێنانەکە کە سوود بە کۆمەڵگایە بینی بەس کە ئەچوو نمونە پیرکردنەوەی منداڵەکەی لەناو ببەی نەهێڵی بە حەزی خۆی بگاتە ئەو شتێک کە ئەیەوێت و بۆ نمونە ئێستا چونکە دکتۆری زۆر پێ ئاسایی کە منداڵە اختیارزانانی تۆ پێیان گۆرانی بێژە ناکرێت بەس لەبەرێت و دکتۆری منداڵش ببیتەوە ئەجا لەناو داکوباوی کوردی ئەو شتە زۆر باوە دۆنمەها هەتا بڕاتە تازیە و مەسەلەن حاڵخۆشی هاتا بڵێ منداڵم دکتۆرەوە شتەکە یعنی وەچ پۆزە شتێکم ئەچوو دایم کە مەسەلەن ڕێزت لە بیرکردنەوەی منداڵی گرت کەواتە ڕێز لە خۆت ئەگری یان ڕێز لە کەسایەتی منداڵەکەت ئەگری ڕێزگرتن لە کەسایەتی منداڵەکەی خۆی بۆ نمونە ڕێ شێوازی ناودانانەکەی بە ناوەکی جوانی بۆ هەڵبژێری نەک ناوەک مەسەلەن سبەینێ منداڵەکە ناو ناتۆرە. کۆمەڵگای پێ حەیبە بی کە مەسەلەن خەڵک بانگی بکە یان سوزام ناو ناتۆرە زۆر کەسێ مەسەلەن ئێستا نەتوانی بێتە ناو کۆمەڵگایان چەند منداڵ هەیە نەڕۆشتە مەکتەبی بەس لەبەرەوەی لە ماڵێ ناو ناتۆریان لێ ناو منداڵی کۆڵانی ناوەکەیان بە دوو بردی و دووبارە کرێتەوە جا ئەو شتانە هەر هەمووی کاریگەری لەسەر پەروەردەی منداڵی دروست دەکەن و لەسەر دەروونی منداڵەکەی دروست دەکەن لۆیە گرنگترین شت جگە لە پەروەردەی ڕێزگرتنە لە بیر و باوەڕی منداڵەکان. نەڵێ منداڵی فلان فلان شتە بڵێ ئەوە زۆر گرینگە بەراوردکردن بە کەسانی دیکە بۆ نمونە دەڵێ وەڵاهی منداڵی فلان کەس دکتۆرە دکتۆرە ئەتوو هیچ نینە لە شوێنی ئەوە پێی بڵێ بڵێ وەڵا منداڵی فڵان کەس دکتۆرە و ئەتوش نابێ هیچ نا بڵێ من چاوەڕێی شتێکی باشترم لە تو دەکرد ئەتو تاقەتت هەیە مثلەن دەتوانی ئەو شتە بکەی دەتوانی من چاوەڕێی باشتر بووم لە تو ئەو منداڵە چی لێ دێ هانی دەدەی وای لێ دەکەی مثلەن زیاتر وزەی دەدەی هەتاوەکو لە بۆ باشتر حەول بدا دەڵێ داکم یاخود بابم چاوەڕێی شتێکی باشتریان لە من دەکرد کەواتە پێویستە لە بۆ ئەو شتە هەوڵ بدەم. ئەوە وزەی دەداتێ. ڕێز و خۆشەویستیە لۆ نیشتیمان و پەروەردەکردنی منداڵێک کە ڕێز لە دابونەریتی کۆمەڵگای بگرێت ناکرێت کە من خەونەکم هەبی بە ناوی ئازادی ڕێز لە دابونەریت و کۆمەڵگای خۆم نەگرم پێویستە ئەو خەون و ئەو حەزەی کە هەیتمان بەپێی ئەو شوێنەی بەپێی ئەو ژینگەی بی کە تێیدا ئەژین. واتە ئاین دابونەریت کاریگەری هەمووی کاریگەری هەیە. پەروەردەی منداڵەکە. ئاین باشە زۆر شتێکی جوانە و زۆر زۆر پێویستە منداڵەکانمان لەسەر جوانترین شت پەروەردە بکەین کە ئەویش ئاینە بە تایبەت ئاینی ئیسلام کە بە جوانترین شێوە هاتێ داکۆکی لەسەر بابەتە ڕەوشتی و ئەخلاقیەکان دەکا ئەوە گرنگترین شتە و من دەمەوێت زەخت لە شتێکی تریش بکەم جیا لەوە داهاتووی منداڵ باشە داهاتووی منداڵ خۆی بڕیار دەدە منداڵەکەت خۆی بڕیار دەدە داهاتووی چێ بێ بەڵام چێ وا دەکاتن منداڵەکەت باشترین داهاتوو بدات باشە خودی خۆتی ئەمن هەموو کات دەڵێم ئەم قەت نامەوێت بۆ نمونە منداڵێکی باشم بی دەمڵێم دەمەوێت نەوەیەکی باشم ببی نەوە یعنی منداڵی منداڵەکەم لەبەر چ لەبەرەوەی ئەگەر من نەوەکەم باش بی منداڵەکەم کەواتە زۆر باشە باشە داهاتووی منداڵ تایبەتترین شتە جوانترین شتە گرنگترین شتە وەکو خۆ چۆن منداڵ پەروەردە دەکەی لە ڕووی دەروونی و عەقڵی و هەموو شتێکی تر ئەوەی کە گرنگە لە بۆ منداڵ. بەڕاستی لێرەدا خاڵێکی زۆر گرنگیش هەیە پاداشت و سزا ئەوەش زۆر زۆر کاریگەری هەیە لە بۆ منداڵ بۆ نمونە کاتێک دەبینی منداڵەکەت کارێکی زۆر باشی کردیە پێویستە پاداشتی بدەی ئەوە چ دەکا ئەوە وزەی دەدەی هەتاوەکو بتوانێت لەسەر ئەو کارە باشەی بەردەوام بێت باشە من نمونەیەک لەسەر ئەوە دەهێنمەوە من خوشکێکم هەیە خواردنی زۆر زۆر خۆش ئامادە دەکا ینی بیرم نایە خواردنێکی ناخۆشی دەرخواردی ئێمە داوێ بەڕاستی بەڵام ئێمە کاتێک مەسەلەن لەسەر سفرەکەینە دەستخۆشی لێ دەکەین دەست خۆش بی خواردنەکە زۆر بەتام بوو ئەوە چی لێ دەکا ئەوە وزەی دەداتێ هەتاوەکو لە بۆ ڕۆژی دواتر خواردنێکی بەتامتر دروستکا خواردنێکی خۆشترمان پێ بدا. وردە وردە لە کاتی بەرنامەکە تەواو بۆ ئەو بابەتە زۆر زۆر مناقەشە لە خۆ دەگرێت یانی بە چەند بەرنامەیەکی تریش وابزانم تەواو نابێت هەرچەندە ئێمەش هەموومان سینگڵین بەس پێم خۆشە ئەو پرسیارە لە تاک بە تاکی ئێوە بکەم چ پێویستە بکرێت تاوەکو پەروەردەیەکی تەندروست بە منداڵەکانی داهاتوومان بدەین؟ بەر لەوەی کە منداڵ پەروەردەکەی پێویستە خۆمان پەروەردەکەین لەبەرەوەی کە پەروەردەی خۆمان کە خۆمان پەروەردە کرد کە هەڵسوکەوتن جوان بوو و ڕێزگرتنن هەبوو لێبوردە بووین بەرامبەر کۆمەڵگا و کەسانی دەوروبەرن و ڕێزن لە دابونەریت و کۆمەڵگا گرت ڕاستەوخۆ منداڵەکە ڕەنگدانەوەی دات و پەروەردەی تو لەو منداڵە ڕەنگە دەکرێت. بۆیە گرنگترین شت پەروەردەکردنی خۆتە ئەوجا منداڵەکەت. من بە تەواوەتی باوەڕم وایە هەتاوەکو بتوانی منداڵێکی تەندروست پەروەردە بکەی هەڵبژاردنێکی تەندروستە بۆ منداڵەکە بۆ نمونە بزانی کە چێ دەکەی بە دایکی منداڵەکەت و چێ دەکەی بە باوکی منداڵەکەت بۆیە بەر لەوە چونکە منداڵ ڕەنگدانەوەی دایک و باوکێتی. لە ڕاستیدا من دەڵێم گوێگر بن، هاوڕێ بن لەگەڵ منداڵەکانتان و سۆز و هێزیان فێر بکەن، ڕێزگرتنیان فێر بکەن، دووریان بکەنەوە لە ترس و ترسیشیان پێ مەدەن. بە بیروڕای منیش هەر منداڵێک پێویستە کەسی یەکەمی کە خۆی لە خۆیدا هەروایە دایک و باوکی بێت نەکو برادەرەکەی یاخود مۆبایلەکەی پێویستە کەسی یەکەمی منداڵ دایک و باوکی بێت واتە پێویستە گوێ لێ بکرێت ڕێزی لێ بگیردرێت و بەپێی دابوونەریت و سیفاتی باشەوە گەورە بکرێت. جا شتێک بڵێم دایانی منداڵ ئێستا مۆبایل بۆتە دایانی منداڵەکانمان باشە وای لێ هاتووە کە گوتمان قەدیم کە پێش تەکنەلۆژیا ئەو شتانە دایانیان بۆ منداڵ دەگرت لە بۆی دایک کردی من کاتم نییە ئەو کە شتێکی زۆر خراپە بەڵام ئێستا دایانەکە ناگرن من مۆبایلێکی لەبەر دەستی خۆی باس ناگرەوە خراپترین شت ئێستا سەختی لێ بکەن. ئەوەش لە ناتەندروستی پەروەردەیە لەبەرەی دایک و باوک وا هەستەکا کە ئایپادێک باشترە یان باوەشی ئافرەتێک کە لە داینگەی گرنگترە لە باوەشی دایک وەکو دڵناسخان هەست و سۆزی ئافرەتێکی داینگەی باشترە لە هەست و سۆزی دایک دوایش گلەیەکەن کە ڕۆنەخانەی بە ساڵاچیان وەڵا منداڵم بەخێوی نەکردم و پەروەردەی نەکردم هۆکارەکەی دۆ سەرەتای پەروەردەیە کە چوو بە ناتەندروستی پەروەردەت کرد حەتمەن بەروبوومەکەش ناتەندروستە بۆیە پێویستە بە شێوەیەکی جوان و بە شێوەیەکی خۆشەویستی هاوڕێی و گرنگی منداڵەکانتان پێدان زۆر مۆبایل زۆر نەبێ. گرنگە لە بۆ منداڵ نەک تەنها منداڵ خۆشەویستی و گرنگی پێدان لە بۆ هەموو لایەنەکان زۆر گرنگە بەڕاستی کاتێک دەستان خۆش خۆشەویستیت بێ. پێدا و گرنگیت پێدا ئەو منداڵە یاخود ئەو کەسە تەندروست دەردەچێت. دەستەکانتان خۆش بێ زۆر سوپاس.